عزیزان و خوشیستانی کانال سلیمانی سلطان لبید خوشحال لقیکی دیگه لپروگرامی ایواری سلیمانی لگلتان دبم لپروگرامی ام ایواری منده باز خواسته که گرنگ تاو توی دکه نگل میوانه که تایبت مندی بازو بابتا که ایمه اویش خاتو آهنگ انوره که پاریزه رو داکو کیاره لن مافی مروف لشاری کرکوکی عزیزه و حتی تا برنامه پروگرامی ایواری سلیمانی ولی را گفتو گوده که این لسر او یاسانی که تایبتن با پاریزگاری کردن لافرتان یا خود او یاسانی که تا استا سودیان با افرتان نگیاندوا باز او کیسانه ده که این که لکرکوکو لناو چه داورین راوکانی هرمی کردستان بابتی گرمن هر وحا بس لجیاوازی یاسا ده که این لنیوان عراق و هرمی کردستان بینری پروگرامی امرامان بل خاتو آهنگ زور بخیر بیت زور سپاس سلاو رزم بو کنال کتانو بینرانی عزیزه خوشحال بوم به امده بونم لبرنامه ده بتوانین سودیک به بینرانی عزیز بگینین زور زور سپاس دوباره بخیر بیت زور خوشحال بوم که لکرکو کتوانی تان بین سلیمانی و لپروگرامی اواری سلیمانی باش داری بکن لگل ایما زور سپاس بو ایش جاری کتر بخیر بین پیم خوش سرطا بچین هنو بابتی پاریزری لکرکوک لشاری کرکوک تا چنگ استنگی بو ایوی پاریزران دروز کردو بلو بچین هنو باز خواست اگر دیاره پا کاری پارزرایتی و پشه پارزرایتی پشه چی پیروزا چون که اصلا او پیشه بابا دیهنانی ما فیم رو و بشه و چی گشتی و بلام ایما وکو جنیک یا خود وکو میک لو شاره دا توشی استنگی زور ابینوا با تایبتی ایما دا کوچیکاری ما فکانی مروین لو کیسانی که با تایبت کیسی جنان و منالان کارک من قرص استنگی من زور بود درست ابید چی دستی وردانی امنی هی چی دستی وردانی سیاسی هی لپیناو اوی بگین با دستینانی ما فی چی رواو سر تاسری بو بری کارک من یا خود او کسانی که قربانین استنجی چی زور من با درست ابیت و چندین استنجی من تی پراندوا به همو جوریک بلام گرنگ بو ایما وکو جنیک کول ندانا لپیشکمو بردوامی متا استا سرکوتوبن پیتوایا اگر ایوا پاریزداری تان لحریمی کردستان بکرده بتان توانی زور با گرنگی او یا خود با ازادی او لکه سکان دا بشتاری بکن و گریوی بردنو بدن یا خود لوش توانی و تانا با همان شو کار بکن با دلنیای او ازادی الى حریمی کردستان دا هیا بو شوه برچاو نکره لعراق و نوچه دابرن راوکان دا کشو هوای کرد کشو او کشی ل کردستان ده های آزادی چی تاو رهایه به تایبتی بو جنان جنان بتواوی من وای ابینم اگر ل روی کوملایتی شو نه به بلام د صلاتی حرم توانیتی آزادی بو جن بر قرار بکا بلام ایما وکو جنه اگر روبروی استن یوج بینه ولا کرکوکو یا خود ل است عراق زور به استمی اتوانین خومن لو استن جان رزگار بکین و بگین در انجام سختی کان زور لبردمان ده بله الیاسای عراقی ده تا چند یاسا کان برگری لما فی افراد ده کن دیارا یاسای عراقی کمالک یاسا معنی بشی لیاسای باری کسیتی عراق ده کمالک بنما و موادی تی دایا برگی تی دایا که ما فکانی جنی تی دا باز کراوا او بشی که تایبتا با ما فی جن لا یاسای باری کسی تی دا که باسی اکد جن لکاتی هاو سرجیری دا او ما فانی بو دیاری کراوا که لو کاتی هاو سرجیری اکد چی بجیوی جیانی بیتو و هرواشونی نشت جیبونی بیتو بلام اوی استن هنده برگی یاسایی هی که هاو دجه لگل ما فی جنده بونم نه کاتی جنه که جیابونوی درست ابی لگل هاو جینه که ده لدوی جیابونوی تنها ما فی 3 سال نشتا جیابونی پی ادرد که لو خانو ده بمینه دو او استنجی که دو خیکی نه همواری بو جنان درست کردو چون که او جنه دوی 3 سال که اگر بتایبتی اگر بارودوخی آبوری خراب به هیچ شونی که نبه
روتیا بکات لوکات تا بیا جگه امنیت او بویا اما وکو چالاکوانان بواری ما فیم رفدا بو ام بابتا یاسای کمان پیشکش با پرلمان عراق کردو لسال 2012 بلان بداخوا او یاسای به هیچ جورک تا استا هیچ تنها خونوی چی بکرا او دنجی لسر ندراوا اما همو هولو توانه اکما خستو تا گر بو اوی مافکانی جنان بتایبتی لو ما في خزان بقشتو ما في جنان بتايبتي لو يا سادة بس بين ريتو دنجي لسر بدريتو تاوكو جنان بيبشنا بنا ما فكانين كاتا أقرب لن لي استجدا زور لا يا ساهي لا برجع هيك بيوست هموار بكريت سو ياخد برجع بوزياب كريبويكا ما في أفرتان ببارزة بدلني أي وزور لا يا سا كان تنك ما بتنها بس باسي بشكل ويا سا ما كان إما تجلى يا سا باري كسيتي ككمال موادي هي هاد جلى قال ما في جن يا سا سزاداني عراقي ما نيا يا سا سزاي عراقي تاوكو استا أو يا سا لصال زارون وصو شستنو درتشو ما دیشلو یک منه کوالی دانی جنان بتم بیکردن هجماره کرد که امبرگیر لهرمی کردستان دهالش شن راوتو اینها همون کراوتو بلام ل عراق دتا و کی است امبرگیر کاری بیکرد یا خود بابتی خیان و بیانوی خیانی زوجیه که هر کس یک ل خوشتی یا دای خزانی یا خود یک ل خوشتی یا خود دایی بکوچه تنها او کس توان بر تنها 3 سال سزا ادرکل کاتیک داغر کسی که آسای بکوچه سزای هتایی یا خود اعدام دری. بوی اما نه پیچوانی مافکانی مرو مافکانی جنانه. و اما هر وها یاسای شهرستانی من هی لعراق دا ل بریار جمرتشل لصالی 1959 درچوا. ام یاسایش به همان شیوا ک بابتی وصی کردنی منال کاتیک منالک باوشی کوچکات دایکی لجیان دماوا بپی ماده صدو او یاسایا او جنبوی نی وصد کردنی منالک الاستو بگره که مساعده ترین ما فی جنب ابی با پیری بلگنامه وصی بگره تا استو اما نه همون پیچوانی ما فکانی جنان و ما فکانی مروفا و الی استاد بداخوا او کتلانی پرلمان اما ماده پنجاحوت منه لیاسای باری کسیتی لعراق دا که باس لا برگشتی دایکا باس دایکاتی که بوم نال که بپی اسای بریک سیتی لعراق دا استا دایکاتی تا کد صل آو من دالا لای دایچی ابی بلام آو کت لانا داوان کروی اسای چه پروژه اسای چه نصیو تو کوا لحالتی او سرجری کردنی آو دایکا آو من دالا لو دایکا بسند تو کلا ل شرعیش و لیاساج دا منال تاکشون بو آرام گرتنو حوانو پروورد کردی تنها دایچی با لپیشتره و لهمان کاتش داد که وای سای عراقی بتابتی یا سای باریکسیتی لعراق دا لسرتاوی اینی اسلام و ورجیا. او کتلانی که داوای اکن او کتلانی کلا عراق دان یعنی عراقین یا خود کامانن. او کتلانی که داوای اکن زیادتر کتلش شیعکان لعراق دا همو کار کنیم بو اوی که حاصلاری بسپینری و هر وها حاصلجی داوای ان کردو ل پروژه که وکوا کتش 89 سال و حاصلجی پی بدريتو و ام خا کاملا من کاملا ام مدانه هموار بکرد تو. کارت پی ام مدانه دوتنین بلین یاسای عراقی او یاساینن که ما فی افرتان ندن یا خود ما فی افرتان پیشیل دکن وی لوی ما فیم پی بدن. بدل نیایی و بشکل بلگیش بشکل یاساکانی عراق بتایبتی یاسای باری کسیتی و هر وحات شم برگیل یاسای زدانی عراقی و او برگیل یاسای شهرستانی عراق پیچوانی ما فی مرو و نکتن ها ما فی جنان چونکه جنی وی کمالگی دایما آماجی پیکن که دای چینی وکی ترش اگر ام جنه ما فکی بی پیشیل بکرد ایت چاوری چین و جیلیک بکرد لم کمالگی دا و اما جگل ماده چلویک اما مثلا تا استا ل یاسی زدانی عراقی دا لبر بردن سزای لسره که ل اما ل دوخه کد اجین که استا بهوی ام دوخه خرابی
ئابوووری و ئەمنا هەمواری ئەم هەموو شەڕ و جەنگی لە عێراق دا هەیە کەوا ژن ناچارە مناڵی خۆی لە بار بەرێت لە بەرەوەی ناتوانێت لە ڕووی ئابوووریەوە دروستیکە دۆخەکەی بەو ئاستەنی کە بتوانێت مناڵێک بێنێتە ئەکایە بۆی لە ئێستادا لە یاسای سزادانی عێراقیدا هەر ژنێک مناڵ لە بار بەرێت ئەواز لە ڕووی یاسای و سزای لەسەر بەتاوان حساب ئەو کەسانش کە کارەکە ئەکەن بە هەماشێوە ئەو کەسانش کە دەستیانەیە لە ئەنجامدانی ئەو کارە بەتاوان بەر حساب ئەکرێن بەشە ئەو یاسایانەی کە دانراون بڕیار نییە یاخود کارتان بۆ ئەوە نەکردووە کە پێدا چوونەوەی پێدا بکرێت جارێکی تر دا بڕێژرێتەوانێ یعنی هەندێک لە یاساکان بگۆڕدرێن کە بەو شێوەیە کە پارێزەران کە چالاکەوانانی مافی مرۆڤ قسەیان لەسەر دەکات لە ڕاستیدا هەوڵ و هیمەتێکی زۆر زۆرمان خستەتە گەڕ بەڵام وەکو ئاماژەم پێیکرد ئەوەی کە هەوڵ ئەم هەوڵ و هیمەتە ئەدات تەنها کوتلە کوردەکانن تەنها چالاکوانانی کوردن بەشێکی کەم عەرەبە فکرکراوەکانمان لەگەڵدایە بەڵام ئەوە ڕێژەیە بە پێی پێویستیە کە مە بتوانین بگەینە دەر ئەنجامێکی باش لەم مەسەلەی ئەم هەموارکردنەوەی یاسادا یاخۆت دەنگدان لەسەر ئەو ڕەشنووسە ئەو یاسایی کە خوێندنەوەیکی بۆ کراوە تا ئێستا ئەو مسۆدەی یاسای تونجیژی خێزانی تەنها لەسەر مێزەکانی پەرلەمانە و یەکجا خوێندنەوەی بۆ کراوە و هەرچەندە سەرۆک کۆمار عێراق لەم ساڵانەیدا ڕابردوو هەوڵ هیمەتی کرد بەڵام کوتلە شیعەکان بە هیچ جۆرێک لەگەڵ ئەم دۆخەیە نەبوون لەگەڵ ئەم یاسایەدا نەبوون ئێمە ژنانەک تەنها لەم یاسایەدا ئێمە لە یاسای سزادانی عێراقیدا ئێمە کێشەی گەوری ژنان ئێستا ناڵاندنە بەدەست کێشەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە تا ئێوارە ئێمە ئەم کەیسانەمان هەیە کە ژنان بێزار ئەکرێن خۆشە بچینە سەر ئەو بابەتە بەڵام پێش وەخت پرسیارێ بکەم سەبارەت بە یاسادانانی یاسا لە عێراقدا تا چەند فکر و دابوونەریت و تەقالەیتی دانیشتوانی گشتی عێراق بوونەتە هۆکارێک بۆ لانەبردنی یاساکان و مانەوەیان بە شێوەی خۆیان بۆ نمونە لەوێت تایفەگەری هەیە ئەشایاری هەیە کۆمەڵێک عرفی تایبەت هەیە بە هەریەک لە بابڵێن ئەو کوتلانی کە لە عێراقدا تا چەند ئەمانە بوونەتە ڕێگر بەڕاستی ئێمە کێشەی ئەوەمان هەیە کەوا تاکی عێراقی نەگەیشتۆتەوە ڕۆشنبیری نەگەیشتۆتەوە ئاستا بڕیار بدا بە هەمارکردنەوە یاخود گۆڕینی ئەم یاسایە لە کاتێکیشدا ئەم یاسایانە هی ساڵانی 59 و بەو شێوەیە ساڵانی 59 یاخۆ ساڵی 69 یاسای سەدانی عێراقی کە ئێستا لەگەڵ واقعی ئەمڕۆی عێراقدا ناگونجێتەوە لەگەڵ ئەوەشدا تاکی عێراقی ئاستی ڕۆشنبیری بەوە نییە کە هەوڵ و هیمەتی گۆڕینی نەک هەوڵ و هیمەتی بۆ نادا بگرە بە گۆڕینی شیرازی نییە ئێمە کێشەکەمان ئەوەیە نەک تاکێکی ئاسایی ئێمە خەڵکانێکەیە بە ناوی چالاکوان و ڕۆشنبیرەوە ڕۆژانە گۆڕەپانەکەیان گرتووە لە خەڵکی کوتلە عەرەبی و کوتلە شیعەکان بەڵام کە ئێمە باس لە دینە سەر باسی مافی مرۆڤ و مافەکانی ژنان بەتایبەتی ئەو برنگارمان ئەبێتەوە لە پیاوە ئاینە شیعەکان زیاتر جایەتی ئەم دۆخە ئەکا کە هیچ بە جۆرێک هیچ باوەڕی بەو نەبەو یاسایە نەباوەڕی بە مافی مرۆڤ هەیە کە لە کاتێکشە لە گۆڕەپانەکە جێگەی گرتووە و بە ناوی مافی مرۆڤ و چالاکوانەوە قسە ئەکات توندوتیژی لە چه ئاسێکدا لە عێراق توندوتیژی بە شێوەیەکی گشتی لە عێراقدا زۆر بەرزە و بەتایبەتیش لە کەرکووکدا و بەتایبەتی لە دوای دۆخی کۆرۆناوە ئێمە ئەتوانین بڵێین تەنها ئەم ساڵ لە کەرکووکدا نزیکەی 2000 حاڵەت ەکانی تونوتیژیمان هەیە وە کێشەی گەورەی کەرکووکیش ئەوەیە ئێمەدا بوارەکانی لێ کۆڵینەوەدا بە تایبەتی لە بنکەکانی تونوتیژی خێزانیدا بە هیچ جۆرێک نە ئەفسەر نە پۆلیسی ژنمان نیە ساڵانێک ئێمەداوە ئەکەین ئەفسەر و پۆلیسی ژن بۆ ئەو بنکانە بەڵام تا ئێستا عێراق لەوە ڕازی نیە لە کاتێکدا بۆ شارەکانی تری عێراق وەکو بەسرە و بەغدا هەیە بەڵام بۆ کەرکووک نییە ئەمەش ئەگەڕێتەوە بۆ ئەو ململانە سیاسی کرد لە نێوان نەتەوەکانی کەرکووکدا هەیە و ئێستا ئیداری کەرکووک لە دەستی کورددانیە ئەمە
زمانش هۆکار و ئاستەنگی و لە سەردەمی کوردشتە بە هیچ جۆرێک ڕێگە نەدراوە کە هیچ ژن و کچێکدا مەزرێن لەو بنکانی تونتیجی خێزانی و لەوەش کارەساتر ئێمە تا ئێستا شێلتەرێکمانیە لە کەرکووکە کە ژنان ڕوبەڕووی کوشتن و ئیهانە و حاڵەتەکانی تهدید دەبنەوە ئێمە بە ڕێگەی پەیوەندی کردن لە ڕێگەی بووە شێلتەرەکانی هەولێر یان سلێمانی ئەمانش ئەبێت تەنها لە نەتەوەی کورد بن نەتەوەکانی تر ناکرن نەخۆیان حاڵەتە بۆ کە لە بابڵێن عێراق و شارەکانی عێراقەوە ڕووکراوەتە هەرێمی کوردستان و پەنا و پەناگەیەك هەرێمی کوردستانیان بینیوە ئەم کەیسانە چیان بەسەر هاتووە ئێمە کەیسە بووە دەستدرێژی بووە بە پەیمانی 393 لە یاسای سزادانی عێراق و تاوانباران گەیشتوونە بە تاوانی سزای هەتاهەتایی ئێستا ئەو قوربانیانە لە شەڵتەرەکانی کوردستانن لە هەولێر و سلێمانی لە ئێستادا لەپارێزراون بەڵێ ڕەنگە گەڕانەوەیان ببێتەوە هۆکارێک بۆ لەدەستدانی ژیانیان نەک بۆ لە دەستدانی ژیانە زۆر کات خێزانەکان قبول ناکاتەوە پێی قبول ناکرێتەوە کۆمەڵگە و دابوونەریتی ئێمە کاتێک کچێکی تووشی ڕۆیا خۆت هەر ژنێک لە ئەندامی خێزانەکەی ڕوبەڕووی دەستدرێژی بێت تۆ پێی قبول ناکرێتەوە و ئەگەر ئەو شەڵتەرانش نەبن ئەگەر ئەوە هەر خێزانەکانی خۆیان هەڵ ئەسن بە کوشتنیان کەیسێک هەبوو ساڵانی پێشوو کارت لەسەر کرد یەکێک لەو کەیسانەی کە هەڵایەکی زۆری نایەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان و خەڵک هەمووی پێیزانی ئەو کەیسە چی بەسەر هات بە شێوەیەکی ناڕاستەوخۆ قسەی لەسەر کەین و کە کەیسەکە کەیسێکی دیار بوو دەستدرێژی بوو بۆ سەر کچێک پێم وابێ لە کەرکووک ئەو کەیسە هەرچەندە حکوومەتی عێراق و حکوومەتی کوردستان هەردوو لاتە دەخولیان کردو لیژنەی پەرلەمانی لەسەر ئەو کەیسە دروست بوو و لیژنە لەسەر لە وەزاری داخلی و دروست بوو لە هەموو لایەنەکانەوە سەرپەرشتی و کەیسەیان کرد ئەو دواتر تاوانبارانی ئەو کەیسە سزای هەتاهەتاییان بەدەستهێنا و لە ئێستا ژەججگە لە سزا هەتاهەتاییەکەی کە داوای مەدەنیمان لە دادگای سلێمانی کردوتەوە بۆ پێی تا سزادراو لە سلێمانی دێرەیە دەست بەسەر کراوە شوێنی سزاکەی ئێرەیە و ئەو ئافرەتەش لە شێڵتەرەکانی کوردستانە ئێستا بۆ نەگەڕایەوە بۆ چونکە خێزانەکە بە هیچ جۆرێ خاوەنددارێتیان لەو ژنە نەکرد لە کاتێکا کە بەنەهاق دەستێژی کرا بۆسەری ئەمە توانین بڵێن یەکێک کە لەو کەیسانەی کە لەناو عێراقدا هەرچەند دەستێوەردانی ئەمنی هەبوو دەستێوەردانی سیاسی هەبوو بەڵام سوپاس دەستێوەردانەکان لەو کەیسانە زۆرن بەڵێ لەو جۆرە کەیسانە دەستێوەردانی ئەمنی و لایەنی سیاسی زۆرە نەک تەنها بۆ کەیسەکە هەڕەشە و بە هەموو جۆرێک هەڕەشە و تەهدیدات بۆ سەر پارێزەرەکانیش دروست ئەبێت بەڵام گرنگ بەردەوام بوونە کارەکان خۆمان بە وجدانەوە ئەنجام دێن و دادگای کەرکووک لەو کەیسانەدا کە ڕایگشتی لێکە دادپەروەرانە بڕیار ئەدا هەرچەندە دەستێوەردان و زەختە بێ لەسەرن بەڵام ئەوان بڕیارەکانی دادپەروەرانەیە لە بابڵین یەکە زیاتر بوون تاوانبارانی ئەو کەیسە بەڵە باش دەکرێت بپرسم لە کاتێکدا کە ئێوە دەستێوەردان دەکەن بۆ هەر کەیسێک یان هەر کەیسێک کە دێتە پێش پڕاوی لێکۆڵینەوەی ئێوە بوونی ڕایگشتی تا چەند تەئسیر دەکات لەسەر کەیسەکە ئایا کەیسەکە بەنهێنی بمێنێتەوە بوو ئێوە ئاسانتر ئیش ئەکات یاخود ئەگەر کەیسەکە ڕایگشتی لەسەر بێت بۆ نمونە ئەو کەیسە ڕایگشتی دروست بوو لەسەری بەڵام بێگومان کۆمەڵەکەی سێکەن کە ئێو کارتان لەسەر کردون و دیار نین و خەڵک پێی نەزانیوە من بەڕای خۆم وەکو پارێزەرێک پێم باشە ئەو کەیسانەی کە ناحەقیق و ناڕەوایی یەک یاخود بە تایبەتی بەرامبەر مافەکانی مرۆڤ ڕایگشتی لەسەر بێ هەرچەندە ڕاگەیاندن هەرچەندە چالاکوانان لەسەر ئەو کەیسانە قسە بکەن دادپەروەرانە زیاتر لەسەر ئەو کەیسانە بڕیارە درێ چونکە من کەیسەیە دوور لە ڕایگشتی بە هەمان ئەو کەیسانەی تر دەستدرێژی بووە نەک لە جیاتی تاوانبارێک بەڵکو سێ و چوار تاوانباری تێدا بووە بەڵام دواتر کەیسەکە دیزە بە دەرخۆنە کراوە و هیچ زەرنجامێکی نەبووە بەڵام و کاتێک کە ڕایگشتی دروستە بێت کاتێک ڕایگشتی و یاساش ناچار ئەبێت کەوا تەواو بڕیارەکانی دادپەروەرانە بێت و لە پێناو و بەدیهێنانی عەدالەت بێت لە کۆمەڵگەدا بەڵێ بێگومان ئاگادارن کە کەیسێک لە هەرێمی کوردستان دوێنێ ڕوویدا سوتانی ئافرەتێک لەلایەن هاوسەرەکەیەوە کە تا ئێستا من نامێ بابچمە تەفاسیلی بابەتەکەەوە چکە لە دادگا هێشتا یەکلایی نەبووتەوە کەیسەکە بەچ جۆرێکە ئەگەر کەیسێکی لەم جۆرە لە کەرکووک
یاخود لە ناوچەکانی عراق لە هەشارێکی عراقدا ڕوودات چۆن چۆنی مامەڵەی لەگەڵ دەبێت و هاوشێوەی کەیسەکەشمان هەیە کەیسی سێوانەکە چەند ساڵێک پێش ئێستا ڕوویدا لە ڕاستیدا ئێمە وەکو یاسایی تاوەکو پەڕاوی لێکۆڵینەوە نەبینین ناتوانین بڕیار لەسەر ئەو دەرەنجامی ئەو کەیسە بکەینەوە بەڵام ئەگەر هەر کەسێکی هەر تاوانێکی کوشتن یان سوتاندن بەڵگە هەبێ لەسەر تاوانبار ئەوە سزاکەی هەتا هەتایی زۆر جار تای ئەعدام ئەڕوات لە عێراقدا و ئەعدامیش جێبەجێ ئەکرێ لە عێراقدا تا ئێستاش یاسای ئەعدام لە عێراقدا جێبەجێ بەڵێ تا ئێستا یاسای ئەعدام لە عێراقدا جێبەجێ ئەکرێت و لەم ساڵانەی کۆتاییدا بەڵێن هیچ کەیسێک هەبووە بکاتە ئەعدام و جێبەجێ بکرێت بەڵێ کەیسەیە گەیشتۆتە ئەعدام بەڵام لە عێراقیشدا تۆزێک جێبەجێکردنی ئەعدام خاوەڕوات توانم وەکو جا ساڵانی پێشوو نەماوە وەک ساڵانی پێشوو ئەوەن دەرەخراوەکان داوای نەهێشتنی ئەگەری گۆڕانکاری هەیە بۆ نەهێشتنی جێبەجێکردنی ئەعدام و با بڵێن وەکو هەرێمی کوردستان ببێتە سزایەکی هەتا هەتایی بۆ ماوەیەک ڕێکخراوەکان هەوڵاندا بەڵام لە ئێستادا هیچ چالاکیێک و هیچ هەنگاوێک نییە بۆ نەهێشتنی ئەعدام ئەوە لە دوای جێگیر بوونی دەسەڵات لە عێراقدا ئەو بابەتانە گۆڕانکاری بەسەر زۆر جارگرەی ئەواکری ڕێکخراوەکان نەیانتوانیوە بەپێی هەڵگری ناوەکەی خۆیان کە پارێزگاریکردنە لە ئافرەت خۆیان بسەلمێنن و پارێزگاری لە ئافرەت بکەن ئایا لە عێراقیشدا ئەم بابەتا هەیە ڕێکخراوەکان تا چەند جێدەستیان دیارە ئەو ڕێکخراوانەی کە لە عێراق بە شێوەیەکی گشتی ڕۆڵی ڕێکخراوەکان زۆر لاوازە و بە تایبەت لە کەرکووکدا تەنها چەند ڕێکخراوێکن بە پەنجەی دەستە ژمێردێن کارەکتەرانە کارەکەن ئەوانش وەکو ئاماژەم پێی کرد لە عێراقدا بابەتی لە ئێستادا بابەتی مەزهەبی زاڵە بەسەر خەڵکدا و ئەمانش بابەتی ژن و مافی مرۆڤ لای ئەوان ڕەت دەبێتەوە بۆیە زۆر هەندی ڕێکخراو هەیە تووشی هەڕەشە بووتەوە کەوا بە هیچ جۆرێک باس لەسەر مەسلەی ژن نەکەن ئێمە جەختمان کردوتەوە بۆ مەسلەی شێڵتەر و هەتیوخانەی کچان ئەمانە زۆر جار هەڕەشە دێتە سەرمان وا بە تایبەتە و ڕێکخراوانش کەوا دەست لەم بابەتانە هەڵگرن ئەوان بە تێکدانی شیرازی کۆمەڵگێزانن نەک بۆ ڕەخستنی و ڕخستنی خێزان و ڕخستنی و دروستکردنی تاک لە کۆمەڵگەدا کاتە ئازادی کار بەرامبەر بە کەیسەکانی ئافرەتان ئەکرێ بڵێن سست و لاوازن نەکەر سست و لاوازن زۆر زۆر قورسە کار بکەی لە عێراقدا و لە کەرکووک بە تایبەتی خۆی ناوچێکی کێشە لەسرە ئەگەر ژن بی دواتر پارێزەر بی دواتر چالاکوانی مافی مرۆڤی زۆر زۆر قورسە سەرکەوتوو بن ئەرکتان قورسە زۆر بابەتی هەڕەشەکردن و ئیستیغلالکردن و بێزارکردنی ئافرەتان لە عێراقدا لە چەند ئەستێکدا لە هەڵکشانە بە تایبەتی ئەو چینانەی کە لە خوێندکاری ئامادەی و ناوەندی و تا ئاستی زانکۆکانیش ئەوانە دۆخیان زۆر خراپە بەدەست هەڕەشەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە چی لەبەرەوەی وەکو تاک ئاستی هۆشیاریان لاوازە چی هیچ هۆشیارێکی یاساینی هیچ هۆشیارێکی کۆمەڵایەتیان نییە دایک و باوکەکان تا ئاستێک وکو هاوڕێنین لەگەڵیانە ئەمانە ئێمە بەپێی ئەو هەڵمەتانەمان کە لە ناوەندی و ئامادەیەکان و زانکۆکانیش و پەیمانگەکان شڵامانگەیان دووە هەم زۆربەی کێشەکانی ئێمە کە بدێتە بەردەستمان ئەو تەمەنە کچانەیە و کات سەبەبەکەش ئەوەی ئەم کچانە ناتوانن سکاڵای یاسایی بکەن چونکە ئەگەر لای خێزانەکانیان باسی کەن خێزانەکانیان سەرەتا هەڵسێ بە سزادانی خۆیان پێشەوەی نەهێڵە بگاتە دادگا سەرەتا کچەکەی خۆی سزا ئەدا و دواتریش ئەو کچ ئەگەر ئێمە وەکو چالاکوانێک یەک و پارێزەرێ بگاتە دەسمان ئێمە لە ڕێگەی ئاسایش پۆلیسی کۆمەڵاتیمانەی لە ڕێگەی پۆلیسی کۆمەڵاتی چۆن چارەسەرێکین چارەسەرێکین ئەگەر لە ڕێگەی پۆلیسی کۆمەڵاتی چارەسەر نەکرێ ڕوو لە دەستگای ئاسایش نیشتیمانیەکەین و داوای بۆ ئۆکەینەوە لە ڕێگەی دەستگای ئاسایش نیشتیمان دواتر لە دادگای کەرکووکدا بەردەوام ئەبین لەسەر کەیسی ئەو کچانە بەڵام ئەو کچانە
چونکە یاسا ئەوانە تەمەنیان خوار هەژدە ساڵە بە ئامادەبوونی باوچیان وتیان وەرئەکرێت کە ڕوو لە دادگە ئەکەن، بەڵام ئەمانە ئەم کچانە ناتوانن وتێ خۆیان بدەن چونکە ناتوانن ئەم کەیسەیان ئەم کیشەیان بۆ باوچیان باسکەن، چونکە سەرتا باوچیان سزایەکی توندی خۆیان ئەدات. بۆیە بە تایبەتی کچان بەدەست بابەتی هەڕەشی تۆڕە کۆمەڵایەتیەکان ئەناڵێنن، و هەروەها یاسای عێراقیش ئەگەر بگاتە بابەتەکە بگاتە دادگاش و ئەگەر بگاتە سەزادانیش سزاکەی کەمە بۆ ئەم شەش مانگ بۆ ساڵێکە ئەم سزایە زۆر کەمە. هەرچەند پرۆژە یاسایەک نووسرایەوە و خراە بەردەم پەرلەمانی عێراق تەنها یەکجار خوێندنەوە بۆ کراوە، تا ئێستا ئەو پرۆژە یاساییش کە دەنگی لەسەر نەدرا ئەو پرۆژە یاساییش بۆ هەموارکردنەوە یاخود توندکردنی سزایەکی زیاتر بۆ ئەو کەسانەی و ڕێخستنی یاسای تۆڕە کۆمەڵایەتیەکان بۆ ئەو کێشە و گرفتانە بوو ئەو مسۆدە یاسایە، تاوەکو ئەو کەسانەی کەوا تۆڕە کۆمەڵایەتیەکان خراپ بەکارێن سزایەکی توندتریان بۆ دیاری بکرێت. باشە، بەربڵاوی تۆڕە کۆمەڵایەتیەکان و بەکارهێنانی لەلایەن هەموو تاکێکی کۆمەڵگەوە بێ لێکدانەوەی تەمەنە چۆنێتی بەکارهێنانە هەر سانسۆرێک بێ هیچ سانسۆرێک، ئەمە تا شنوا ئەکات کە کێشەکان بەرەو سەرتر ببات و زیاتری بکات. لە ئێستادا گەورەترین کێشە ئەو بەهۆی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە، تاکو ئەو کچانەشی کە ئالودەی مادەی هۆشبەرە بن هەر هەمووی بەهۆی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە، یاخود ڕوبەڕووی کوشتنە بنەوە، یاخود ناچارە بن خۆیان بکوژن، چونکە وێنە و نامەیان دەست ئەو کوڕانناکەی لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە. ئەمە کاریگەری زۆر قورس و خراپی لەسەر کۆم کۆمەڵگە کردووە، بە تایبەتیش لە نێو چینی کچاندا و کچانی خوێندکار بە تایبەت ئەمە تەواو تێکیانی داوە، و ئەمە شەگرێتە بۆی وەکوتم ئاماژم پێیکرد ئاستی هۆشیاریان لاوازە، ئێمەش کۆمەڵگەی ئێمە تا ئاستێک دایکان و باوکان لە کچەکانیان نزیکنین، و لە قوتابخانەکان ئێمە کۆنتاکتمان لەگەڵ چەندین قوتابخانەی کچانەیە لە ڕێگەی مامۆستاکانیان هەوڵەدین کێشەکانیان چارەسەرکەین. ئەوەی لە توانامانە دەبێت چی و کچالاکان چی وەکو پارێزەر کێشەکان یان وەرئگرین و ڕێگە چارەسەریان پێ ئەدەین، و ئەگەر چارەسەر نەکرا ئێمە ڕێگە یاسایەکەیان بۆ ئەگرینە بەر. بەڵام وەک ئاماژەم پێکرد یاساکەش تێرکردنی یاسایکی بنەبڕکردن نیە، و ئەوەی ئێمە ئێستا کاری لەسەرەکەم بۆی خوێندکاران لە تۆڕە کۆمەڵایەتیەکان دوورکەونە لە کاتە فەراخەکانیان دوور بنە تۆڕە کۆمەڵایەتیەکان. پرۆژێکمان ڕێگەیانە پرۆژێ بە کەلتورکردنی خوێندنەوە، تاوەکو کچان لەسەر ئاستی ڕۆشنبیری دروست بکەین، تاکێکی هۆشیاری و ڕۆشنبیر لەسەر ئەساسی خوێندنەوە و فکرێکی باش و بەهێز دروست بێت. باشە، باست لە مادەی هۆشبەر کرد لایەن ئافرەتانەوە، ئەم کەیسانە بوونیان هەیە و چۆن هاتوونەتە بەردەستیەوە؟ ئەو کەیسانە ئێمە لە نێو خوێندنگەکان کچمان هەبووە ئالودەی مادەی هۆشبەر بووە، پەیوەندی خۆشەویستی لەگەڵ کوڕێک هەبووە، ئەو کوڕا سەرەتا ئەو مادەی پێداوە، دواتر وێنەی کەوتۆتە دەست ئەو کوڕا، تەنها ئەوە نەبووە ئالودە بێ بە مادەکەوە، کوڕەکە داوەری کردووە ئەگەر ئەو مادەیە لە نێو هاوڕێکانت نەفرۆشی وێنەکەت بڵاوەکەمەوە. ئەمە ئەم چیرۆکانەمان لە بەردەستایە، و چیرۆکمان هەیە زۆر ناخەژێنە، تەنانەت قورسە بیشی گەرمەوە، کەس ئافرەت هەبووە برای بازرگانی مادەی هۆشبەر بووە و ئالودەی مادەی هۆشبەر بووە، لە جیاتی چەند جارێ دەستدرێژی جنسی کردوتە سەر خوشکەکەی کە خوشکەکەی ناتوانێ ئەم بابەتە پێی قورسە بیشی گێنێتە دادگا، چەند هەوڵمان لەگەڵی داوانی توانێەوە بیگێنێتە دادگا، چەند دین چرۆکی تراژیدای وامان لە بەردەستدایە. ئەوەی لە توانامانە بێت لە ڕێگەی هەڵمەتی هۆشیارکردنەوە ئێمە بەردەوامین، ئەمساڵ هەڵمەتیی فراوانمان ڕاگەیاند و چەندین چیرۆکی تراژیدیاتە بەردەستمان توانیمانە بەبێ ئەوەی بیگەینە دادگا بۆی کارگەری کۆمەڵایەتی لەسەر خۆی و خێزانەکەی دروستنەکە
چاره سرمان کردو بلام چند کچیش هبوا سزایی اسایی ورگرتو با هوی آلو دوونی و اصلا علا من نمزانی و ماده هوش بر که واس سزایی اسایی لسره من کسی چی آزادم چون هر مروویک خواردن یک بخوامش آزادم ماده بکشم نیزانی و سزایی لسره تا وکو بردست بردست کوتو رو بروی اسابوتو او کاتا با غرام کردنو با سزای سالک زندانی اتوانی ملایم بشوی که گشتی لعراق دا افرادتان لما ترسیدن؟ بشوی که گشتی لعراق دا دوزی افراد زور خرابه به هیچ جوریک افراد پارزرونی لعراق دا و اوشی وکو پارزره کچالاکوانه داره که ابیت سربازی سپی ابی سربازی سپی بی امرو بی اسبی بی آماده بی بو شهید بون پینا پاراس نیما فیج نو مافی مروتا بیگمان لیست دا کابینه نوې عراق پکتید و گزانی ما وای کی کما کا خلی او جاردنی پارلمانی عراق کوتای هاتو لیست دا کومل پارلمان تاری کی دی کا دچنا پارلمانی عراق دا وکاری یو کو پارزرک چلو پارلمان تارانی کنوینری خلکن دچنا پارلمانی عراق چون دا کو کیپ کن لسر ام کیسانی کا باسان کرد ایما دوام ایما ل وجب پیشوش دوام ل پارلمان تار کرو ام وجبش دانشتنی قسمان کردو لگلانا دوام لیان کردو کوا همو هاولو کوشش چان بخنه گر بو دنگ دان لسر یاسای یاسای تمتیج خزانی چون کلو یاسای دا با پختی نسراو تو کومل برگی تی دایا یک لوانا لاستادا بوشایی چی گوره هی لیاسای سزادانی عراقی با تایبتی بو نمونه چندین کیس مانی جن ببش عفو کچ ببش کراو لخیوندن کچ روبرو خطنه کردن بو توا لبرو او کچ قاصرا ناتوانی سزای یاسای لسر باوشی دایی چی بکاتو دبیا دایکی سزای داوال سر باوچی بکاتو یا باوچی داوال سر دایکی هیچ شکل دایکان و باوکانش آمدن این اما بکن لپینا ما پرستی ما فی کچکانی هن که ساده ترین ما فی خوندن بی بش کروا بلام لو مسوده یا سایده اوی تون چیجی خیزانی هر کسیک بیت پارێزەرێک بێت چالاکوانێک بێت یاخود مخبرێک بێت ئەتوانێ بچێ سکاڵا بکا بۆ مافی ئەو قوربانیە داوای یاسای بەرزکات و مافی ئەو قوربانیە کە لە ئێستادا ئەم بۆشایی یاساییمانەیە و داوای دادگایکی تایبەتمان کردووە و دادوەری تایبەت کە تایبەت بن بە کێشە خێزانیەکانم ئەم خاڵانە هەمووی بوونی هەیە لەو بڕگە یاسای و داوای لێکۆڵەری ژنی تێدایە کە و هەروەها پۆلیس و ئەفسەری کچ بەداخەوە ئێمە ڕێزم بۆ ئەو برا پۆلیس و ئەفسەرانە بەڵام ژن لە کێشی ژن تێدەگات ئێمە ئەگەر ژن هەیەک دەست درێژی ئەکرێتە سەری زۆر قورسە بۆی بچێت لە پێش ئەفسەرێکی پیاودا باسی چۆنێتی ڕوودانی دەست درێژیەکە بکە بەڵام ئەگەر ئەفسەرێکی ژن بێت زۆر ئاسانی بە سادەی بەڕوونی ئەتوانێ باسی کەیسەکەی بۆ بکات بۆیە ئێمە ئەمانە کێشە و گرفتی ئێمن لە عێراقدا ئێستا دەستەکان خۆش بە زۆر زۆر سپاس لەم بەرنامەیەدا کۆمەڵە گفتوگۆ بکەین کە ببێتە هۆکاری ئەوەی کە هۆشیاری بڵاو بکرێتەوە لەسەر بارەت بە ئەو یاسایانی کە چۆن مامەڵە لەگەڵ ئافرەتان و لەگەڵ مافی مرۆڤ دەکات بۆ هیوایی کە لە کارەکەت سەرکەوتو بتوانیت ئەو داواکاریانەی کە هەتە بۆ مافی ئافرەتان و کۆمەڵگای مەدەنی بۆ جێبەجێ بکرێت زۆر زۆر سپاس جارێکی تر خۆشحاڵبووم کە زۆر سپاس ماوەی بەرنامەکە کە مەگەرە پێم خۆش بوو زۆر زیاتر لە بارەوە قسە بکەین ئینشاڵا لە داهاتووە هەوڵێین زیاتر گفتوگۆ لەم بارەوە بکەین خۆشوێستانی من پرۆگرامی ئەمێ هەرێمان هاتە کۆتایی تا پرۆگرامی تریایی سەرکەوتن و خۆشگوزەرانی بۆ هەموو لایەکە